بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. خۆشەویستەکانم، لە پرۆگرامی زاد بابەتی حەدیث، فەرمودەی پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم، قۆناغی یەک گەیشتونەتە حەدیث دەیەم، الحديث العاشر. فەرموو کاک ئازادی بەڕێز. الحديث العاشر: عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف وفي كل خير. وفي كل وفي كل خير. بارك الله فيكم. حديث ديم لا أبو هريرة وخير الرازي به فرمي رسول الله فرمي صلى الله عليه وسلم: ئیمانداری بەهێز خۆشەویسترە، چاکترە و ئیمانداری بەهێز چاکترە و خۆشەویسترە لای خوای پەروەردگار تا ئیمانداری لاواز، و لە هەردووکیشیان هەر خێر و چاکە هەیە. احرص على ما ينفعك واستعن بالله ولا تعجز. دائما سوور بە لەسەر ئەوەی کە سوود و قازانجی بۆ تۆ هەیە لە دنیا و لە ئاخیرەتە، و یعنی سوور بە لەسەری یعنی مەبەستی هەوڵی بۆ بدە، دائما لە هەوڵاوە و پشت بەخوای پەروەردگار ببەسە. دوای ئەوەی ئەسباب و هۆکارەکان گرتە بەر کە هەوڵدانەکەیە، ئەمجا پشت بەخوای پەروەردگار بۆسە، ولا تعجز و دەستەوەستان مەوەستە. وإن أصابك شيء فلا تقل لو أني فعلت كان كذا وكذا، ولكن قل قدر الله وما شاء فعل، فإن لو تفتح عمل الشيطان. بەڵێ، ئەفەرمێ ئەگەر دوای ئەوەی کە تۆ سوور بووی لەسەر قازانجی دین و دنیات، هەوڵتدا هۆکارەکانت گرتە بەر و پشتت بەخوای پەروەردگار بەست، دەستەوەستان دانەنشتی، ئەمانە هەمووی وەسائلن، ئەمانە خوا داوای ئەمەت لێیەکە. ئەگەر ئەمانەت گشتی کرد، دوای ئەوە تووشی مصیبەتێک هاتی، دوای ئەوە شتەکان بەو شێوە دەرنەچوو کە تۆ ئەتەوێ، دوای وەرگرتنی ئەسباب و پشتبەستن بەخوای پەروەردگار، جاری وا هەیە شتەکان ئیتر وەکو خۆی دەرناچێ وەکو تۆ ئەتەوێ. ئەفەرمێ مەڵێ ئەگەر ئەمەم بکردایە و ئەوەم بکردایە وا ئەبوو وا ئەبوو، وا مەڵێ، بەڵکو بڵێ ئەمە قەدەری خوایە و خوای تەعالایش هەر شتێک بێوێ ئەیکا، چونکە بەڕاستی کاتێ لەو بەکار بێنی لەو بۆ معنایە کە ئەسەف و داخی لەگەڵا بێ، ئەگەر ئەو لەوە بەکاربێری بەڕاستی دەرگاکانی شەیتان لە خۆت ئەکەیتەوە. دەرگاکانی شەیتان لە چیەوە ئەکرێتەوە؟ بەوەی کە بێتاقەتە بی، بەوەی کە خوا پەنامامدا تەسیر لە ئیمان دەکا، لەوانەیە نەعوذ بالله ناڕازی بی بە قەدەری خوای پەروەردگار. جا ئەو دەرگایانە لە خۆت مەکەرەوە. شرح المفردات. شرحی مفرداتەکانی ئەم حەدیثە. المؤمن القوي يعني في إيمانه. کاتی ئێمە ئەڵێن، کاتی حەدیثەکە ئەفەرمێ المؤمن القوي يعني مەبەستی لە ئیمانیا بەهێزە. لأنه يحمله ذلك على أن يقوم بما أوجب الله عليه. چونکە ئیمانی بەهێز هانتەدا کەوا، ئەوەی خوا داوای لێکردووی جێبەجێ بکەی. وضعيف الإيمان يكون إيمانه ضعيفا. ئەو کەسانەی کە ضعیف بن، یعنی لێرە مەبەستی ضعیفی ئیمانە، یعنی ئیمانەکەی ضعیفە. جا کە ئینسانیش ئیمانەکەی ضعیف بوو فلا يحمله فلا يحمله على فعل الواجبات وترك المحرمات. یعنی ئەگەر ئینسان ئیمانەکەی ضعیف بوو دیارە واجباتەکان کەم تەرخەمی تیاکا و خۆشی زۆر ناپارێزێ لە حرامەکان. وقيل المؤمن القوي في إيمانه والقوي في بدنه وعمله. بەڵێ، وقيل بەڵێ. خير من المؤمن الضعيف في إيمانه أو الضعيف في بدنه وعمله. بەڵێ، قولێکی شەیە، یعنی لە تەفسیری ئەم حەدیثە وتویانە ئیمانداری بەهێز لە ئیمانە و لە جەستەیا و، لە کاروکردەوەکانیا بەهێز بێ، لای خوا خۆشەویسترە لەو ئیماندارەی کەوا لە ئیمانەکە زۆر ئیمانی لەلایەنی ئیمانیەوە زۆر بەقەوەت نییە، یعنی لاوازە، و لەلایەنی جەستەیی و کرداریشەوە هەر لاوازە. لأن المؤمن القوي ينتج. ويعمل للمسلمين وينتفع المسلمون بقوته البدنية وبقوته الإيمانية وبقوته العلمية. ئەڵێ ئینساندار ئینسانی ئیماندار ئیمانداری بەهێز یعنی بەڕاستی هەوڵەدا بەرهەمەهێنێ کۆششەکە ئیشەکە مسلمانان ئیسفادەی لەکەن بەهۆی جەستە بەهێزەکەیەوە بەهۆی ئیمانە بەهێزەکەیەوە مسلمانان سوودی لێوەرەگرن بەهۆی زانستە زۆرەکەیەوە لە بواری جیهادا لە بوارەکانی ترا ئیسفادەی لەکەن بەڕاستی. فينتفعون به في الجهاد في سبيل الله وفي الدفاع عن الإسلام والمسلمين. لە بواری جیهادا سوودی لێوەرەگرن یعنی مسلمانان کاتێ کەسێ بەهێز بێ و لێهاتوو بێ طبعا لە جیهادا زۆر تەسیرەکە لەوانەیە ببێتە هۆی ئەوەی خەڵکانی تریش لەگەڵ خۆیان بەهێز بکە و لە بەرگریکردنیش لە ئیسلام و لە مسلمانان ئەو کاتە دەوری ئەبێ ڕۆڵی ئەبێ بۆیە بە تەکید مسلمانی بەهێز لای خوا خۆشەویسترە تا مسلمانی بێهێز. وفي كل خير أي في كل من القوي والضعيف خير لاشتراكهما في الإيمان مع ما يأتي به الضعيف من العبادات. بەڵێ کاتێک ئەڵێ لە هەردووکیانە خێر هەیە طبعا لە کەسە لاوازەکەش هەر خێر هەیە وەکو چۆن لە کەسە بەهێزەکەشا خێر هەیە لە کەسە لاوازەکەشی لاوازەکەشا خێر هەیە چونکە هەردوویان هاوبەشن لە مەسلەی ئیمانە ئەگەرچی ئیمان بەهێزەکە یعنی کەسە بەهێزەکە زۆرتر بۆ خۆی و بۆ مسلمانان قازاجیە بەڵام هەردوویان هەر خێریان تایە و نەبێ مسلمانە کاتێ بێهێزە لە ڕووی بەدەنیەوە یان لە ڕووی علمیەوە یان لە ڕووی ئیمانیشەوە ئیتر زەرب سفریکەین ئێمە نا هەموو کەسێک قەدری خۆی هەیە هەموو کەسێکیش بەش بە حاڵی خۆی خێری تایە. وإنما قال وفي كل خير لئلا يتوهم أحد من الناس أن المؤمن الضعيف لا خير فيه. خوای تعالی کاتێ پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه و سلم کاتێ ئەفەرمێ وفي كل خير نەوەک کەسێ وا گومان بووە کە کەسێک ئەگەر زەعیف بێتر خێری تیا نییە ئەبێ ئاگامان لێ بێ. مع ما يأتي به الضعيف من العباد بل. بل المؤمن الضعيف فيه خير بالتوحيد والعبادة والذكر وغيره. یعنی کەسی زەعیفیش هەر خێری تایە بەوەی کە موحیدە و خواپەرستە بەوەی کە زکرەکە بەوەی کە هەندێ ئەخلاق و ڕەوشی جوانی هەیە مسلمانان ئیسفادەی لێکەن و نەبێ ئەویش خێری تیا نەبێ. بەڵێ. احرص على ما ينفعك أي احرص على طاعة الله تعالى والرغبة فيما عنده وأحرص على ما ينفعك في أمر الدين والدنيا. احرص على ما ينفعك يعني هەرچی سوودی هەبێ بۆ دین و دنیات، هەرچی سوودی هەبێ بۆ دینت و طاعەتی خوا تەوحیدی خوا، و هەرچیش سوودی هەبێ بۆ دنیات وەکو ئەوەی کەوا تۆ دنیا ئاوەدان کەیتەوە بە طاعەتی خوا بە ئەخلاقی جوان بە ڕەوشتی جوان. یعنی خۆی ئادەم عەلەیهی السلام خوای تعالی بۆ دوو هەدەف ناردوێتێ سەر زەوی، بۆ عیبادەت یعنی عیبادەتی خوا و بۆ تعمیری زەوی. بەڵام نابێ ئەو دوانە لە یەک جیا بنەوە، نابێت تعمیری زەوی بە غەیری مەنهەجی خوا بکرێ، یعنی نابێت تعمیری زەوی بە غەیری مەنهەج خوا بکرێ و نابێ مەنهەجی خوایش دایبڕی لە تعمیری زەوی. ئەم قسە طبعا یعنی ئەم قسە خۆی بۆ خۆی کتێبێکی ئەوێ، یعنی ئەم قسە ئەوروپا تعمیری زەویەکان بەبێ مەنهەجی خوا دیتە چی حاڵێکیان هەیە و ناشبێ مەنهەجی خوا دابڕڕێ وەکو ئەیانەوێ مەنهەجی خوا لە دنیا دابڕن. کاکە نوێژ بکە ڕۆژوو بگرە بەس هیچ تەدەخولی دنیا مەکە. طبعا ئەمە ئەم بابەتە زۆری ئەوێ باس لەسەری، بەس ئەوەندە بزانین ئێمە کە زۆر زۆر گرنگە ئێمە لەوە ئاگادار بین کە خوای تعالی ئادەمی هێناوەتە سەر زەوی بۆ ئەوەی کە خواپەرستی بکە و تعمیری زەوی بکە بە خواپەرستی. زۆر گرنگە زۆر ئەو مەسەلە، خەڵکی لەمە تێنەگەیشتن بەڕاستی. بەڵێ. واستعن بالله أي ولا تنسى الاستعانة بالله ولو على شيء يسير وكن على يقين أنه لولا عون الله ما تيسرت أمورك. أنا بقرأ خواي پروردگار حتى أجر لتشتكي بچوك شابي. يعني ستو مەڵێ يعني بۆ نمونە ئەو ئاوە ئەخۆمەوە بەبێ. پشت بەستن بەخوای پەروەردگار، چونکە ئەگەر خوا قەراری بێ نەیخۆیت و نایخۆیت. وا نەزانی ئەگەر تۆ ڕئیسی وڵاتێ بیکی گەورە بی زلهێز بی ئیتر زۆر اعتیادیە تیارەکە دایمەن سەلامەتە و سوار هەر تیارێکە بی سەلامەتە، بەڵکو لەوانەیە خوای تەعالا قەراری وابێ کە تۆ بەو تیارەی کە شانازی پێوەکەی بەو تیارە بمری. هەر لە شتێکی زۆر گەورەوە حتا شتێکی زۆر زۆر بچووک ئەبێت تۆ پشت بەخوای پەروەردگار بۆسی. بەڵێ. ولا تعجز أي استمر في العمل ولا تتأخ ولا تتأخر. بەردەوام بە لەسەر کار دوامەکەوە. ئەم کەلیمەی وشەی دەستەوەستان وشەیەکی جوانە خوارزای حاجی باتەوە یعنی لەجێ خۆیاتی بالضبط. بەڵێ. ولا يصيبك العجز والوهن بعد فترة فتترك العمل. یعنی دوای ماوەیەک لەوانەیە ئینسان لە سەرەتاوە کە دێتە ناو ئیسلام و ئیمانەوە زۆر گەرم و گوڕ بێ لە سەرەتاوە، بەس دوای ماوەیەک یواش یواش شلە بێتەوە تەوای پێتێ، لەوانەیە ئینجا هەر تەرکیکە. خەڵکێ زۆرمان بینی عینە وەک مەراسۆن وایە، کاتی ئەوتری ئێستا مەراسۆنێکەکەین لە سلێمانی هەتاوەکو بازیان چەند کەس بەشدارە بێ، لەوانەیە مەسن بڵێن جایزەکەشی زۆر زۆر گەورەیە، لە مانگی دا ئەنجامی دەین، ئەو کاتە نە دنیا زۆر گەرمەوە دنیا زۆر فێنکە، چەند کەس ئامادەیە بەشدار بێ؟ احتیمال هەیە نزیکەی 10,000 کەس ناو بنووسێ لە ژن و لە پیاو ئامادە بن بەشدار بن. هەمووی دڵی خۆشە ئەو جایزەی دەستەکەوێت کە سیارەیەکی ئاخر مۆدێلە بۆ یەکەمەکە، بۆ دووەمەکە مەسەلەن دەرەجەی ئینەکە، ئیتر ئاوا هەتا گاتە جایزەیەکی بچ. لەوەچی خەڵکێکی زۆر نیەتی ئەوەی هەبێت تەدریب بکا لەنا ئەو باخانە بڕۆ بەردەوام خەڵک خۆی ئاماداکە، هەمووشی بەتەمایە ئەو سیارە ببە، هەمووی ئەوەیە تەماحی ئەوەی هەیە. بەڵام ئەو ڕۆژەی کە مەراسۆنەکە دەستی پێکا هەنێک کەسێک کاتێ وا ئەکا 10,000 کەس هاتووە هەر یەکسەر لێ وەرەیە ڕۆخێ گەڕێتەوە. ئەگەر حاڵە بەخوا برابرم ناکەوێت. هەر ئەو ڕۆژە هێشتا دەستی پێ نەکردووە، هێشتا شاورەکە لێنە دەمانچەکە یان نەتەقاندووە، هەر لەوێ خەڵکێک ورەیە ڕۆخێ. کاتێک کە دەستی پێکات و ئەمانە بە یەک جا هەمووی هەنێک کەسێ وا ئەزانێ هەر مەسەلەکە 100 مترە، ها یەکسەر بە سەریعی هەرچی توانای هەیە بەکاری دێ، هەر بزەبت بیرکەرەوە بزەبت وا بوو لە کات. یعنی ئەو ڕەمەزانە ئەم کابرا هەرچی توانای هەبوو بەکاری هێنا، ئەو دوای ڕەمەزان شلۆ بوو. بۆیە ئەبوو ماراسۆنیش لە ماوەی 100 مترەکە تا 200 مترەکە هەرچی قوتیە بەکاری دێنێ، هەنێکی کەنێک کەسێ بە سێرەکە مەسەلەکە ئەوە نییە، ماندوو ئەبێت و پەکێکەیەوە هەناسە بڕکێ و خەڵکێکەدا بەلایە. ئیتر هەروە هەر یەکێک و بەپێی چەندێ توانای هەیە. لە ئەخیرە یەکسەر کامیرەکە بگوازۆ بڕۆ بۆ 10 کیلۆمەتر، یەکسەر بیبە بۆ 10 کیلۆمەتر، ها بڕۆ سەی 10 کیلۆمەتر کە زان چەند کەس ماوە، وا ئەکەی سەرەکەی تاک و تەرا بڕێک ماون نییە. ئیتر ئومێدی یعنی وەکو چۆن بڵێ بیر لەوە ناکەنەوە یەکەم و دووەم ئەمانە، بەس مهم لایەن ئەوەیە بەشدار بن، یعنی بگەنە کۆتایی. لەوێشە کاتێ هەر کابیرەکە لێ هەڵگرە بڕۆ بۆ مەسەن 20 کیلۆمەتر تەماشاکەی وەزع هەر زۆر شپرزە. ئەوانەی کە ماون بە پەنجەکانی دەست ئەژمێردرێن. بڕۆ لە کۆتایی لە بازیان چاوەڕێ بکە لەو شوێنی کە خەڵک چاوەڕێکە بزان کێ گاتە ئەوێ، تەماشاکە دە پانزە نەفەرێک، ئەویش هیچ ئەسڵەن هەنە هەر تاقەتی ڕاکردنی نەماوە، هەر یەوە عاشاشیە دێت، بەس مهمە بگێتە ئەو پەڕ. ئاوایە ئەم مەسئلەی هەموو کارەکانی ئەم ژیانە ئاوایە، بە تایبەتی دینداری هەر بە وەو شێوە دەستی پێکا بزەبت. هەموو کارێک و خێرینێکی خێری تریش هەر وایە. لەم کارەی خۆشمان سەرەتا کۆمەڵێکی زۆر دەستیان پێکرد، بەس هەموو کەسێ نایباتە سەر. هەیە چەند دەرسێک هات، هەیە عوزرێکە دۆزێتەوە، مثلا عوزرێک بۆ خۆی دۆزێتەوە، خۆی تاقەتی نییە، بەس عوزرێکە دۆزێتەوە، بیانوێکە دۆزێتەوە، بەڵام کێ ئیباتە سەر ئەوە زۆر مهمە. جا لەبەرەوە خۆشەویستەکانم احرص على ما ينفعك زۆر گرنگە، زۆر زۆر گرنگە کە دەست پێ بکەی، بەڵام لەوە گرنگتر ئەوەیە ولا تعجز، ولا تعجز. هەموو کەسێکی أنا أحرص على ما ينفعني، بس کۆتایی ولا تعجز، ئەوە زۆر مهمە. بەڵێ. فإن أصابك شيء فلا تقل لو أني فعلت كان كذا وكذا، أي بعد أن تحرص وتبذل الجهد وتستعين بالله ثم كان الأمر على خلاف ما تريد فلا تقل لو أني فعلت لكان كذا، لأن هذا أمر فوق إرادتك. دوای حرصەکەت، دوای هەوڵدانەکە، دوای ئەو پشت بەخوا بەست. سەیرەکەی شتەکە عکسەوە دەرەچێت کە تۆ ئەتەوێ. لەو کاتە پیاو ئەو پیاوەیە نەڵێ لو أني فعلت كذا وكذا لكان كذا وكذا، ئەگەر ئەمەم بکردایە ئەوەم بکردایە ئاوا دەرەچوو ئاوا دەرەچوو، مەیڵێ. بەڵێ، چونکە ئەوە لەو کاتە لە ئیرادەی تۆ نەماوە، لە توانای تۆیان نییە مەوزوعەکە. بەڵێ. ولكن قل قدر الله وما شاء فعل، أي هذا تقدير الله وقضاؤه وما شاء الله عز وجل فعله. بەڵێ، ئەمە تەقدیری خوایە، ئیتر خوایش چی بکام من ڕازیم بە قەدەری خوا. ئەوە زۆر گرنگە لەو کاتە ئینسان ڕازیبوونی خۆی دەربڕێ بەرامبەر بە پەروەردگار. بەڵێ. فإن لو تفتح عمل الشيطان أي تفتح عليك الندم والأحزان والوسواس والأمر قد انتهى ولا يمكن أن يتغير عما وقع. دەرگای شەیتان ئەکاتەوە لەو ئەگەر وا بوایە و ئەگەر وا بوایە، ڕێک دەرگای شەیتان، دەرگای شەیتان بە چیە کردەوە؟ بۆی پەشیمانە بیتەوە، تووشی پەشیمان بوونەوە تەکا، تووشی خەم و خەفەت تەکا، تووشی وەسواس و دوودڵی تەکا. زۆر مەسئلەکان خەتەرە، لەوەیش ناوەستێ خۆشەویستەکانم، لەوەیش ناوەستێت، لەوانەیە خوا پەنامامدا خراپتر بێ، زۆر خراپترە بێ، بۆیە ئاگات لە خۆت بێ. شرح إجمالي أم حديثة؟ الشرح الإجمالي للحديث. في هذا الحديث العظيم بين رسول الله صلى الله عليه وسلم اللهم صل على محمد أن المؤمنين منهم القوي ومنهم الضعيف وفي كليهما خير. لم حديث عظيمة خۆشەویستی خوا فەرمێ صلی الله عليه وسلم ئیمانداران تیانە هەیە بەهێزە، تیانش هەیە لاوازە، لەو بینەشە هەیە. ئەوە نییە بڵێ ئیمانداران دوو بەشن، هەیانە ڕەش هەیانە سپی، هەیانیشە لە بینی ڕەش و سپیا ئیتر دەرەجاتە، لەوانەیە بڵێم 100 دەرەجە هەبێ زیاتریش، ئیتر هەیە سەتە، هەیە نەوەت و نۆیە، ئەوە هەتا گاتە یەک و سفر، ئیتر هەمویان هەر ئینن. ئەوەی بەم لایە بێ ئینشاءاللە قەویە لە پەنجاکە، ئەوەی لە پەنجا بەم دیوە بێ ئەوە قەویە، ئەوەی لە پەنجا بەم دیمەوە بێ ضعیفە، ضعیفیش دەرەجاتە، قەویش دەرەجاتە، ضعیف دەرەجاتە، قەویش دەرەجاتە. بۆیە ئاگامان لێی بێ، ئێمە ئەبێ بزانین هەردووکی خێرە. ئەزانی بۆ هەردووی خێرە؟ چون هەردوویان مؤمنن، هەردوویان لە دەرەجەی کوفر لایان داوە، هاتوونەتە ناو ئیمانەوە، بەڵام لە ناو ئیمانیش دەرەجات. ئەبێ ئاگامان لێ بێ. بەڵێ. إلا أن المؤمن القوي أحب إلى الله من المؤمن الضعيف. قويك أحبترا تا ضعيفك. ناڵێ قویەکە بەس حەبیبی خوایە، نانەوای نەوتوە، ئەڵێ قویەکە ئەحەبترە، چاک چاکتر، خۆشەویست خۆشەویستتر. ئەمە مەسئلەیەکە گرنگە، چاک چاکتر، خۆشەویست خۆشەویستتر. یعنی ئەوە کەش هەر خۆشەویستە، بەس ئەمیان خۆشەویستترە، ئەوە کەش چاکە بەڵام ئەمیان چاکترە. بەڵێ. وذلك لأن المؤمن القوي ينفع نفسه وينفع غيره. بەهێزەکە زۆر جار بۆ خۆی و بۆ خەڵکیش قانجازی هەیە. وتتعدى منفعته إلى أهله وقومه وأمته. منفعەتی ئەو کەسە قویە زۆر جار تێپەڕ ئەکا، لە سنووری خۆی دەرەچێ بۆ سنووری خەڵکی تر. والمؤمن الضعيف قد يقتصر بنفعه على نفسه. بەڵام ئیمانداری ضعیف لەوانەیە خەدێکی تێخستووە، ئاگاتان لێبێ. ناڵێ مؤمنی ضعیف بەس قانجازی بۆ خۆیە، ئەڵێ مؤمنی ضعیف لەوانەیە زۆربەی جار بەس قانجازەکەی بۆ خۆی و دەوروبەرە نزیکەکانی بێ، بۆ خەڵکی عام نابێ. جا ئەمە فەرقەکەیە. بەڵێ. ولأن المؤمن القوي بقوته يمكن. يمكن أن يكسر حزب الشيطان بقوله إذا قال وبفعله إذا فعل. ئیمانداری بەهێز، ئیمانداری بەهێز بە قوتەکەی چیەکە؟ حزبی شەیطان ئەشکێنێ. لەوانەیە یعنی خوای تعالی توانایەکی پێدا بەهێزە، حزبی شەیطان ئەشکێنێ بە قەولی و بە فعلی. بەڵێ. فقوي الإيمان. فقوي الإيمان أكثر إقداما على العدو في الجهاد. لكاتي جهاد أم زياتر أكتي تسر دجمن. وأشد عزيمة في الأمر بالمعروف والنهي عن المنكر. لا أمر بتشاكل ونهي عن الخرافة. سيرك أوانيك بقوة هادي تانا بهيزن. ئێستا زۆر جار ئێمە باسمان کردووە، ئەڵێن فلانە کەس لە ناو بنەماڵەی فلانە کەسە ئەویان تاکە، برا گەورەکەیان نییە، برا بچوکەکانیش نییە، وەسەتەکەیانە، بەڵام لە هەمویان هینترە. یعنی جاری وایە لە بنەماڵەیەکە کەسێکی بەهێز هەیە، ئەو کەسە بەهێزە ئەبێتە هۆیەوەی ئەو بنەماڵەیە هەمووی بەهێزکە، پشتی بەهێزی ئەو ئەگەیێتە گشتیان. زۆر گرنگە. وأرغب في الصلاة. وأرغب في الصلاة والصوم والذكر وسائر العبادات. ئەخر زۆر زۆر گرنگە عەزیمەتی بەهێز. زۆریش کێشەیە ئەگەر عەزیمەتەکەت شلۆ بوو. بەڵێ. ثم اتبع ذلك النبي صلى الله عليه وسلم بوصية. ثم أتبع. ثم أتبع ذلك النبي صلى الله عليه وسلم بوصية جامعة مانعة لأمته بقوله عليه الصلاة والسلام احرص على ما ينفعك. تەماشاکە پێغەمبەر دوای ئەمە ئەمجا وەسیەتێکی زۆر زۆر جوان، نەسیحەت و ئامۆژگاریەکی زۆر زۆر جوان، جامعە و مانعە. یعنی چی جامعە و یعنی چی مانعە؟ یعنی وەسیەتەکەی گشتگیرە، مانعە لەوەی کە شتی تری تێکەڵ بێ. بۆیە وەسیەتەکەی زۆر زۆر گرنگە. ئەویش چییە؟ احرص على ما ينفعك. يعني اجتهد في تحصيل ومباشرة ما ينفعك. يعني کۆشش بکە لە بەدەستهێنانی ئەوەی کە سوودی هەیە. وذلك بشغل وقتك بكل نافع. بەوەی کاتت هەموو لە چیا سەرف بکەیت؟ لە شتە بەسوودەکانە. في الدين والدنيا. ئەو شتە مەرج نییە ئیلا لە دینە، چونکە براینە دنیایش هاوکاری ئینسانەکە بۆ دین. یعنی سە توش زۆر شت هەیە لە ماڵە، هەر ئیش ماڵە، ئەگەر ئەو ئیشە لە ماڵە مەزبوط بێت بۆ دینەکەتش باشە. بەڵام ئەگەر ئەوە بێهێز بێ، بۆ نمونە تۆ ئامێرەکانی ساردی و گەرمی، ئامێرەکانی ساردی و گەرمی ئەگەر لە کاتی خۆیان نەبێ تەسیرەکە لە سەحەتی ئەهل و بەیتەکەت، لە خۆت و ماڵ و مناڵ. ئێ ئەگەر تەسیر بکات لە سەحەتی ئەهل و بەیت، بۆ نمونە تووشی هەڵامەت بێ، هەر هەڵامەتێکی باسیت، باسی ئێش و التیاباتی کلیە ناکەم و گورچی لەو باش، باسی ئەو هەموو نەخۆشیە گەورەکانی تر ناکەم، باسی هەڵامەتەکەم. هەر هەڵامەتێکی بەسیت بۆتە مانع ئەوە ئەم پیاوە چەندێکە ماوەیە چەندێکە ناتوانێت بێ بۆ دەرسەکانی مەشغوڵ لەسەری قاڵە فکری، لەوانەیە ناتوانێت بێ نوێژی جەماعەت، لەوانەیە وانە یەکەوە بوو زەرەری هەبوو بۆ دینەکە. یعنی تۆ ئیشە دنیایەکە جاری وا هەیە یارمە چەندێک بۆ دنیا باشە، بەڵام بۆ قیامەتیشە چاکە. زۆر گرنگە بەڕێزان. یعنی تۆ ئیسا ئەگەر مناڵەکانت خوێنەوار بن، ئەگەر کێشەیەکیان هەبێت تۆ کتێبێکی پێ دەی بیخوێنێتەوە. بەس ئەگەر مناڵەکانت خوێنەوار نەبن، نەخوێنەوار بن، ئێخر مشکلێکی زۆر گەورە تۆ چۆن تێگەیەنی؟ یعنی زۆر زەحمەتە، یعنی کەسی نەخوێنەوار تێبگەیەنی، لێت تێناگا. بۆیە شتە دنیایەکان کە خوێنەواریە سوودەیە بۆ قیامەتیش. بەڵێ. وإذا تعارضت منفعة الدين ومنفعة الدنيا فقدم منفعة الدين. هەر کاتێکیش ئەگەر دین و دنیا دای لە یەک، جاری وا هەیە دا لە یەک، تۆ ئی خەریکی ئیشی دنیای سەیرەکەی ئەم ئیشە دنیایە دای لە ئیشە دینەکەت، دینەکە بخەرە پێش. بەڵێ. لأن الدين إذا صلح صلحت الدنيا، أما الدنيا إذا صلحت مع فساد الدين فإنها تفسد. ئەگەر دنیا، ئەگەر دین سەلامەت بوو، صالح بوو، دین لە چاکیا بوو، دنیای چاکەکە. بەڵام ئەگەر دنیا لە چاکیا بێ و دین تیاچوو، بەخوا ئەوە قڕ بەسەرت. یعنی ئەوە تاکید دنیاکەتیش بەرەو خراپی ئەچێ، بەس تۆ ئاگات لە خۆت نییە. کەوابوو چاکی دنیا، چاکی دین، چاکی دنیایشە. بەڵام چاکی دنیا لە کاتێکە کە دینت خراپ بێ، ئەوە نەگبەتیە. دڵنیا بە ئەو دنیایەت شەتی ئاچێ، دڵنیا بە دنیاکە شەتی ئاچێ. بەڵێ. ثم إذا بذلت الجهد واستعنت بالله وصار الأمر على خلاف ما تريد. ئەگەر هەوڵت دا، پشتت بەخوایش بەست، هەوڵی خۆتت دا، ئەسبابت گرتە بەر، پشتیشت بەخوا بەست، بەڵام شتەکان وا دەرنەچوو کە تو ئەتەوێ. لا تندم. پەشیمان مەبەرەوە. ولا تقل لو أني فعلت لكان كذا. مەڵێ ئەگەر من وام بکردایە وا دەرەچوو. وإلا انفتح عليك من الوسواس والندم والأحزان ما يكدر عليك الصفو. دەرگای شەیتان ئەکرێتەوە، وەسواس، پەشیمانی، خەم و خەفەت، ژیانت تێکەچێ، ژیانت لێڵەکە بەداخەوە. فقد قضي الأمر وعليك أن تسلم الأمر للجبار. أن تسلم الأمر. أن تسلم الأمر للجبار عز وجل وقل حينئذ قدر الله ما شاء وما شاء فعل. يعني هذا قدر الله وما شاء الله فعله فماذا أفعل؟ تسليمي خوابة. تەسلیم بوون لەو کاتە لە هەموو شتێک چاکترە. دوای ئەوەی کە شتەکان لەدەست دەرچوو لە توانای تۆیان نەما. سوودەکانی ئەم حەدیثە. یەکەم، الحرص على ما ينفعك في أمر الدين والدنيا والإقبال عليهما بنشاط. دائما سوور بە لەو شتانەی سوودی هەیە بۆ دین و دنیا بە گورج و گۆرش بڕۆ پیریەوە. الأمر بفعل الأسباب والاستعانة بالله فمن ضيع بتركه الأسباب حقا له فهو عاجز مفرط. فمن ضيع بتركه الأسباب ئاوا. فمن ضيع بتركه الأسباب حقا له فهو عاجز مفرط. یعنی ئەبێ ئینسان دایمەن ئەسباب بگرێتە بەر و پشت بەخوا ببەسێ. هەر کەسی ئەسبابی نەگردە بەر ها ئینجا بێژە خوایە پشتم بە تۆ بەدەست بەس بڕواتانە بێ برای ناوە خۆیان خەڵەتێنێ. ئەوە زیادەڕی کردووە لە یعنی لە شتێکی کردووە کە جێی خۆی نەبووە. وجوب التسليم لأمر الله والرضا بقدر الله. دوای ئەوەی کە تۆ هەرچی لەسەر تەجێبەجێ کرد ئەبێ تەسلیمی خوا بی، ئیتر قەزا و قەدەری خوا هات ئەوە لا حول ولا قوة إلا بالله. الحذر من الندم على ما فات ومضى والحذر من مداخل الشيطان في ذلك. ئەبێ ئینسان وریا بێ لە پەشیمان بوونەوە لەو شتانەی، یعنی ئەبێ ئینسان وریا بێ زۆر ئەسەف هەڵ نەکێشێت، زۆر داخڵ نەکێشێ بۆ ئەو شتانەی کە ڕۆیشت. شتێک کە ڕۆیشت تەنها عیبرەتی لێوەربگرە بۆ داهاتووت، ئەگینا خەمی بۆ مەخۆ. ئەوەی ڕۆیشت ڕۆیشت، ئەوەی ڕۆیشت ڕۆیشت. تۆ پیاوی ئەم دەقەی، کاتی ئەم دەقە ئێستا ئیش بکە، ئیتر ئاخۆ ئەو بۆ جاران هیچ سوودێکی نییە. ئاخۆ ئەو بۆ کە یعنی بەڕاستی ئاخۆ ئەو چی ئەگۆڕێت، چی گۆڕیوە لە ژیان تابی گۆڕێ. بەڵام پەند وەربگرە لە ئەگەر غەڵەتێکت کردووە پێشووتر پەند وەرگرە مەیکەرەوە. ئەگەر چاکەیەکت کردووە ئێستا بۆتە بە خێر و بەرەکەت بۆت، پەندی لێ وەربگرێتە بەردەوام بە لەسەر چاکەکان. بەڵێ. فائدة إثرائية. فائدەیەکی دەوڵەمەندکەر. استعمالات لو. الأول على وجه الحزن على الماضي والجزع من المقدور، فهذا هو الذي نهى عنه النبي صلى الله عليه وسلم، فعلى العبد المؤمن أن يوقن أن ما أصابه لم يكن ليخطئه. ئەڵێ لە هەند بەڵێ. وما أخطأه لم يكن ليصيبه. لە هەندێک شوێنە هەیە لەو کە بەکارهێنراوە بەڕاستی یان بەکارێتێری بەڕاستی زەرەری هەیە، زەرەری هەیە ئەبێتە هۆی خەفەت و داخ بۆ تەمێنێتەوە. بەڵکو ئینسانی مسلمان ئەبێ قەناعەتی وابێ ئەوەی کە تووشت بوو بۆ ئەوە نەبووە کە تووشت نەبێ، و ئەوەشی کە تووشت نەبووە بۆ ئەوە نەبووە کە تووشت ببێ. بۆیە ئیتر ئەمە عەقیدەیەکە بێ لە مێشکدا ببێ بۆ ئەوەی خەفەت نەخۆی بۆ ئەوەی کە ڕۆیشتوو لەو بەکار نێری و لە شوێنی ترشا بەکاری ئەتێری چاکە. الثاني أن تقال لو بغير تأسف على ما مضى. لەوێک بەبێ داخ، بەبێ داخ و خەفەت لەسەر شتی ڕابردوو. كقوله لو كان فيهما آلهة إلا الله لفسدتا. ئەگەر ئەم دنیاە ئاسمانەکان و زەوی ئەگەر خوایەکی تری هەبوایە ئەوە قەت بۆ لێکانەیان نەکریا و تێکەچوو. ئەمە لەوی بەکار ئاوردە، بەڵام لەم شوێنە بۆ شتی چاک. أو لبيان محبة الخير وإرادته كقوله لو أن لي مثل ما لفلان لعملت مثل ما يعمل. یان لەو بۆ شتی چاک بەکاربێنی، بۆ نمونە تەمەنی خێر، بڵێ ئەگەر خوا ئەوەی با بدایەتە من، یعنی مەسەن خوا ئەگەر، یعنی بۆ نمونە ئەگەر پارەی بە من بدایە ئەبوایە ئەمە بکردایە و ئەمە بکردایە، یعنی ئەمە تەمەنایەکی خێرە ئەگەر نیەتت پاک بێ لەوانەیە ئەوە بە خێرێکی گەورە بۆت بنووسرێ، و لەوانەیە خوا تاقیت کاتەوە ئەوە پێ بدات دوایی، ئیتر ئەو پیاوەیە لەسەر وعدی خۆی بەردەوام بێ. بەڵێ. فهذا جائز. ئەمە جایزە. بەڵێ. قال ابن قيم رحمه الله. ابن القيم فرمي رحمة خوای لێ بێ. فتضمن هذا الحديث الشريف أصولا عظيما من أصول الإيمان. ئەمە هەندێک ئەم حەدیثە، زۆر بنەمای ئیمان ئەگرێتە خۆ کە زۆر گرنگە ئینسانی مسلمان بیزانێ. أحدها أن الله سبحانه وتعالى موصوف بالمحبة وأنه يحب حقيقة. يعني خوي پروردگاری که لصفاتەکانی محبەتی یەکێک لەو صفاتانەی کە خوا هەیەتی محبەتە و هەر لە حقیقەت و ڕاستیە خوای تعالی خەڵکانێکی خۆشەوێ. بەڵێ. الثاني أنه يحب مقتضى أسمائه وصفاته وما يوافقهما فهو القوي ويحب المؤمن القوي. خوای تعالی بە مقتضای ئەسماء و صفاتەکانی، شتێکی خۆشەوێ کە خۆشی بوێ. مثلا خوای تعالی قویە و ئیمانداری قوی خۆشەوێ. وهو وتر يحب الوتر. خوای تعالی تاکە تاکی خۆشەوێ. وجميل يحب الجمال. و جوانە و خوای تعالی جوانی خۆشەوێ. وعليم يحب العلماء. خوا زانایە و زاناکانی خۆشەوێ. ومؤمن يحب المؤمنين. خوای تعالی باوەڕدارە و باوەڕدارانی خۆشەوێ. ومحسن يحب المحسنين. و چاکەکارە و چاکەکارانی خۆشەوێ. وصابر يحب الصابرين. و ئارامگرە و ئارامگرانی خۆشەوێ. وشاكر يحب الشاكرين. و سوپاسگوزارە و سوپاسگوزارانی خۆشەوێ. ومنها أن محبته للمؤمنين تتفاضل فيحب بعضهم أكثر من بعض. یەکێکی تر لە سیفاتەکانی خوا، خوای تەعالا مەحەبەتەکانی تتفاضلە، یعنی تەفاضلەکە. خۆشەویستی خوا بۆ ئیمانداران تەفاضلی هەیە، یعنی فەرقی هەیە. کەسانێکی زیاتر لە کەسانێکی تر خۆشەوێ. هەندێک لە پێغەمبەران خەلیلی خوان، هەندێکی حەبیبی خوان و هەندێکی ترشی خوا خۆشیانی ئەوێ، بەڵام بە دەرەجاتی جیاواز. تا ئێرە وەستین. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.